دیارە حکومەتی بەعس یانی بە شێوەی جۆراوجۆر کاری لەسەر تێکدان و شێواندنی ژینگەی کوردستان کردووە، هەر لە بۆردومانکردنەوە، هەر لە کیمیابارانکردنەوە و هەروەها لە داگرتنی ئەو خەڵکانی کە لە ناو گوندەکان بوون و لە کێرکردنەوەی کانیەکانەوە و بە چەندین شێوەیان چەندین چەکی لەسەر ژینگەی و ئاو و هەوا و خاکی کوردستان تاقی کردووەتەوە و ئەو حکومەتانەی دیکەش کە حکومەتی وەکو با بڵێین دەوڵەتی تورکیا بە شێوەی جیاجیا و بە شێوەی بەردەوام کار لەسەر بۆردومانکردنی خاکی کوردستان ئەکات و هەروەها لە ئەو شەڕانەی کە با بڵێین لەگەڵ گەریلاکانی ئازادی کوردستانە بە ئەنجامی ئەگەیەنێت چەکی کیمیاوی بەکارهێناوە و لە ساڵانی ڕابردوو بە تایبەتریش لە ئەم ساڵیشا یانی ئەوەی کە ئێمە زانیاریمان هەبێت جارێکی تر دەوڵەتی تورک دەستی بە بڕینەوەی دارستانەکانی باشووری کوردستان کردووە و هەوڵ بۆ لەناوبردنی ئەبا. دیارە بەکارهێنانی ئەو چەکانە بە تایبەتر چەکی کیمیاوی کە یەکێکە لە چەکە قەدەغەکراوەکان و نابێ بەکار بهێنرێت، ئەمانە کاریگەری خراپ لەسەر ڕەگەزە ژینگەیەکانی ئاو و هەوا و خاک دروست ئەکات و هەروەها ئەو زیندەوەرانەی کە لەناو سروشت و ژینگە هەبن هەموویان لەناو ئەبات و بەشێک لەو خاکانەی کە خاکی کشتوکاڵین جارێکی تر بە زەحمەت ئەتوانرێت کە کشتوکاڵی تیا ئەنجام بدرێتەوە. دیارە لە باشووری کوردستان چەندین کێشەی ژینگەیی هەیە، دیارترین ئەو کێشانەی کە لە باشووری کوردستانا هەیە کێشەی دەرهێنانی نەوتە و هەروەها گواستنەوەی نەوتە و لەگەڵ ئەوەی کە ئەو زیانانەش بە ژینگە ئەگەیەنرێت لە ڕێگەی پرۆسەی دەرهێنانی نەوت و گواستنەوەی نەوت هیچ جۆرە قەرەبوویەکی ئەو زیانە ژینگانە ناکرێتەوە یاخود هیچ جۆرە باجێک نادرێت یان با بڵێی سندوقی ژینگە بەتاڵە لەو باجە لەو باجانەی کە ئەبێ بۆ لە بەرامبەر دەرهێنان و گواستنەوەی نەوتا وەربگیرێت و یەکێکی تیکە لە کێشەکان ئەوەیە کە تا ئێستا لە کوردستانا کارگەی دووبارە بەکارهێنانەوەی خاشاکمان نییە یانی بە گەڕخراو بێت یانی بتوانێت ئەو پاشماوەی کەی شارەکان هەیە وەربگیرێت و دووبارە recycling بکرێتەوە و لە بەرامبەر ئەمانە ئەخرێتە ناو خاکەوە کە زۆر جار ڕەگەزە ژینگەکانی ئاو و هەروەها هەوا و خاکیشمان بۆ پیس ئەکات و یەکێکی تر لە کێشەکان تێکەڵاوبوونی ئاوی باراناو ئاوی باراناوە بە ئاوەڕۆکان و داغڵبوونێتی بە ناو ئاوی بەنداوەکان و بە سەرچاوەکانی ئاوی خواردنەوە کە بە نموونە وەکو وەکو بەنداوی دەربەندیخان یاخود وەکو بەنداوی دوکان کە سەرچاوەی ئاوی سەرەکیی دانیشتوانە. و یەکێکی دیکە لەو کێشانەی کە هەمانە زۆربوونی ژمارەی ئۆتۆمبێلە لە کوردستانا ئەویش بەهۆی نەبوونی با بڵێین پشتبەستن بە هێڵە گشتییەکان یاخود نەبوونی شەقامی تایبەت بە پاسکیل و چەندین هۆکاری تر کە وای کردووە ژمارەی ئۆتۆمبێلەکان زیاد بکەن لە کوردستانا کە ئەمانە گازێکی زۆر فڕێدەنە ناو ژینگەوە و ڕەگەزە ژینگەکانمان پیس ئەکەن و چەندین کێشەی تریشمان هەیە. دیارە بە هۆی ئەو هۆکارانەی کە با بڵێین هەن و ڕۆژانە ڕوو لە زیادبوون ئەکەن و هەروەها تێکدان و شێواندن خراوەتە پێش پرۆسەی پاراستنەوە، لەبەرئەوە توانین بڵێین کە ژینگەی کوردستان بەرەو قۆناغێکی مەترسیدار هەنگاوەنێ و ئێمەش دیارە خاکی باشووری کوردستان لە چوارچێوەی دەوڵەتێکە کە ناوی عێراقە، بەپێی ئەو توێژینەوانەی کە کراوە عێراق لەبەردەم گۆڕانکاریە گەورەکانی کەش و هەوایە کە تا ساڵانی 2050 کاریگەری زۆر زۆر گەورەی ئەم گۆڕانکاریە دەرەکەوێت و لە ئێستاشا ئەمە دەرکەوتوە چونکە عێراق بە وڵاتی نێوان دوو ڕووبارە ناسرێ ئەگەر دوو ڕووبار نەمێنێت ئەو کات ژیانیش نامێنێت چونکە لە کۆنەوە یعنی کورد ئەوەی وتووە ئاو و ئاوەدانی لە هەر شوێنێک ئاو هەبێت ژیانیش هەیە و ئەگەر ئاو نەما ژیانیش نامێنێ بۆیە بەشێک لەو خەڵکانی کە بە تایبەت لە خواری ڕووبارەکانەوە ناچار بە کۆچە بن یعنی یەکێکی دیکە لەو دەستەواژانی کە ئەمڕۆ بەکارەهێنرێت دەستەواژەی کۆچکردنی ژینگەییە یان پەنابەری ژینگەییە کە ئەمە بەشێک لە خەڵکەکە ناچار بەو کۆچە ژینگەیە ئەبێت لە بەرامبەر ئەو گۆڕانکاریە گەورانەی کەشوهەوا و ئەو دیاردەی خۆڵبارینەی کە ئێمە ئەیبینین. ئەمانە هەمووی دەرکەوتنی ئەو مەترسیانەیە کە لەسەر ژینگەی باشووری کوردستان و هەروەها لەسەر ژینگەی عێراقیش هەیە، بۆیە پێویستمان بە کاری بەپەلە هەیە لەم لایەنەوە کە بکرێت. هەم ڕێکخراوەکان و هەم لایەنە حکومییەکان بە تایبەتر مەسەلەن دەستەی پاراستن و چاککردنی ژینگە، حکومەت لە ئاستی سەرۆکایەتی حکومەتە. بەڵام ئەوەی کە جێگەی نیگەرانی لە ڕاستیا تا ئێستا یانی پاراستنی ژینگە لە کوردستانە لە چوارچێوەی دروشمایە یانی نەچۆتە چوارچێوەی کردارەوە نەچۆتە چوارچێوەی کارکردنەوە بۆی و هەوڵ نەدراوە بۆ ئەوەی ئەو دەستدرێژیە بەردەوامانی کە کرێتە سەر ژینگە بەربەست بکرێت یاخود ڕێگری لە بەردەما بکرێت کە زۆر جار ئەم دەستدرێژیانە لەلایەن خودی حکومەت خۆیەوە ئەکرێت یاخود لەلایەن ئەو کۆمپانیانی کە سەر بە کەسانی ناو حزبن یاخود سەر بە کەسانی ناو حکومەتن لەلایەن ئەوانەوە ئەم دەستدرێژیانە ئەکرێت، بۆیە ئەمانە یانی کاریگەری گەورەیان دروست کردوە لەسەر ڕەگەزە ژینگەکانی ئاو و هەوا و خاک و ئەگەر حکومەت کاری بەپەلە نەکات بۆ وەستاندنیان ئەوا بە دڵنیاییەوە ئێمە ڕووبەڕووی مەترسی و کارەساتی گەورەش ئەبینەوە و ئەبێ ئێمە ئەو پرسیارەش لە خۆمان بکەین کە بۆچی ڕۆژانە لە باشووری کوردستانە بەپێی داتاکان 11 کەس تووشی نەخۆشی شێرپەنجە بێت هۆکارەکانی چین؟ یعنی یەکێک لە هۆکارە هەرە سەرەکیەکان بۆ تووشبوون بە نەخۆشی شێرپەنجە پیسبوونی ژینگەیە. ئێمەش دەزانین کە هەر یەکێک لە ڕەگەزە ژینگەکانمان لە باشوورە و لە عێراقە ڕووبەڕووی پیسبوون بۆتەوە، بۆیە ئەمانە یەکێکن لە هۆکارە سەرەکیەکان بۆ تووشبوونی ئەو خەڵکە بە. نەخۆشی. دیارە خۆی ئاستی ستاندارد بۆ دیاریکردنی ڕووبەری سەوزایی بۆ هەر شارێک یان بۆ هەر ناوچەیەک جیاوازە. ئەوەی کە هەیە تا ئێستا لە باشووری کوردستانە بەپێی ئەو داتا و زانیارانەی کە لەبەردەستی ئێمەیە هیچ یەکێک لە شارەکانی باشووری کوردستان، پارێزگاکان، قەزاکان ئاستی ڕووبەری سەوزاییان نەگەیشتووە بە ئاستی ستانداردی جیهانی و بۆیە ئەبێ هەوڵ بدرێت یاخود کار بکرێت بۆ زیاتر پاراستنی ئەو درەخت و نەمام و سەوزایانەی کە ئێستا هەیە و هەروەها هەوڵ بدرێت بۆ گەشەپێدانی. بەڵام بەداخەوە لەگەڵ ئەوەی کە هەوڵ نادرێت بۆ گەشەپێدان هاوکات بەشێک لەو ڕووبەرە سەوزایانەشی کە ئێمە هەمانە ناپارێزرێت بەڵکو ئەمانەش لەناو ئەچێت. بە هۆکاری ئەوە بێت کە نەتوانرێ ئاوی بۆ دابین بکرێت یاخود بە هۆکاری جیاجیا ئەبڕدرێتەوە یاخود بۆ پڕۆژەکان لەناو ئەبرێت. ئێستا گەر ئێمە بە نموونە مەسەلەن لە پشتی منەوە کە چیای گۆیژە هەیە گەر تەماشا بکرێت بەهۆی پڕۆژەکانی یەکەی نیشتەجێبوونەوە بەهۆی فراوانبوونی شارەوە بەشێک لەو ڕووبەرە سەوزایانەی کە هەمانە بەهۆی ئەو پڕۆژانەی یەکەی نیشتەجێبوونەوە یاخود بەهۆی فراوانبوونی شارەوە لەناو ئەبرێت کە ئەمە یەکێکە لە ئەو کێشانەی کە کار نەکراوە یان با بڵێین هەوڵ نەدراوە بۆ ئەوەی کە ڕووبەرە سەوزایەکانی کە هەمانە بپارێزرێت. دیارە ئێمە سەبارەت بە ڕۆڵی حکومەت بەڕاستی ڕۆڵی حکومەت بە کەمتەرخەم ئەبینین بەرامبەر بە پرسی ژینگە و تەنانەت ئێمە بەوە تۆمەتباریشیان ئەکەین کە خۆیان بەشێکن لە پرۆسەی تێکدان و شێواندنی ژینگە هەم حکومەت هەم کۆمپانیاکانی حکومەت هەم کۆمپانیاکانی حزب و بەڵام وەکو سەبارەت بە ڕێکخراوەکانیش یانی ڕێکخراوەکان لە ڕاستیا ئەوەندەی کە پێیان کرابێ لە توانایی دەسەڵاتیانا هەبووبێ هەوڵی خۆیانیان داوە بەڵام توانای ڕێکخراوەکان لە ڕووی مادی و لە ڕووی مرۆییەوە سنووردارە حکومەت بە هیچ جۆرێک پاڵپشتی ڕێکخراوە ژینگەیەکان ناکا و کەرتی تایبەت بە هیچ جۆرێک کە ژینگەش پیسەکەن هیچ جۆرە باجێک نادەن بە سندوقی ژینگە و هیچ جۆرە سپۆنسەریەک یان هیچ جۆرە پاڵپشتیەکی دارایی ڕێکخراوەکانیش ناکەن بۆیە ڕێکخراوەکان لە بە هەوڵی یان با بڵێین بە توانای مرۆیی خۆیان و بە توانای دارایی خۆیان ئەوەندەی پێیان کرابێت توانیویانە هەوڵ بدەن بۆ پارێزگاریکردن لە ژینگەی کوردستان. بەڵام ئەوانیش وەک گوتم توانا و یاخود هەوڵەکانیشان مەحدود و سنووردارە. گرنگترین ئەو کارانەی کە پێویستە بکرێن ئەوەیە کە ژینگە بکرێت بە پڕۆگرامێک لە ناو ناوەندەکانی خوێندن لە قۆناغی باخچەی مناڵانەوە تا دواهەمین قۆناغ ژینگە وەکو پڕۆگرامێک بخوێنرێت و لە و یەکێکی تر لەو هەوڵانەی یان لەو کارانەی کە پێویستە بکرێت ئەوەیە کە ئێمە ئەمڕۆ لە باشووری کوردستانا کۆمەڵێک دامەزراوەی میدیایی گەورەمان هەیە لە کەناڵی ئاسمانی لە لە تەلەڤیزیۆنی نێوخۆیی لە ڕادیۆ لە ڕۆژنامە لە وێبسایت هەر یەکێک لەمانە پێویست ئەکات بەشێک لە کات و بەرنامەکانی خۆیان تەرخان بکەن بۆ بابەتە ژینگەیەکان. کە جێگەی نیگەرانیە ئێمە سەرووی 35 کەناڵی ئاسمانیمان هەیە بەڵام تا ئێستا لە تەنها یەک کەناڵا بەرنامەی ژینگە پارێزی هەیە و جگە لەمە هیچ بەرنامەیەکی تری وشیاری بۆ هاوڵاتیان و بۆ خەڵک نییە و یەکێکی تر لەو هەنگاوانەی کە پێویستە کاری لەسەر بکرێت ئەوەیە گرنگی بە پەروەردەی ژینگەی لە ناو خێزانەکانا بدرێت بۆ ئەوەی هەموو خێزانەکان بە ئاگا بن و وشیار بن بەرامبەر بەو مەترسیانەی کە ڕووبەڕووی هەسارەکەمان و ڕووبەڕووی ژینگەکەمان ئەبێتەوە چونکە لەو کاتێک کە ژینگە وەکو پڕۆگرامێک خوێنرا و لە میدیاکانەوە بەردەوامی بە بەردەوامی پەیام درا و هەروەها خێزانەکان بە ئاگا و وشیار بوون ئەوا ئەو کاتە تاک وشیار و بە ئاگا ئەبێت بەرامبەر و بەو مەترسیانەی کە سیستەمی سەرمایەداری یاخود حکومەت یاخود کۆمپانیاکانی حکومەت و حزبەکان ئەیکەنە سەر ژینگەکەمان و ئێمە ئەو کاتە خەڵکێکی وشیار و بە ئاگامان ئەبێت. و یەکێکی تر لەو هەنگاوە گرنگانە ئەوەیە، لە باشووری کوردستانا تا ئێستا کۆمەڵێک یاسای باشمان هەیە، بەڵام ئەم یاسانە جێبەجێ ناکرێن، کە پێویست ئەکات لە ڕێگەی دادگاکانەوە بە تایبەتریش دادگای تایبەتمەندی ژینگەیی هەبێت بۆ جێبەجێکردنی ئەم یاسانە و بۆ بە سزا گەیاندنی ئەو خەڵک و لایەن و شوێنانەی کە ئەبن بە هۆکار بۆ تێکدان و شێواندنی ژینگەی کوردستان.